بارانە بارێ و شاخەوانە شتە ناو گۆمەوە مەلایەکە و حاوکات علاگەکی بەدەستەوەیە ئەوێ گەر زەبڵ لەوێ هەبێ هەڵیگرێتەوە. کۆمەڵی شاخەوانی کوردستان لە کاتی بارانبارین هەڵمەتی پاکردنەوە ئەنجامەیە. لە کاتێکا ئەو پاشە ڕۆیانی کە لەم ناوە فڕێدراوە بە هیچ جۆرەگی ئەوان نییە، بەڵکومی گەشتیار و شاخەوانی پێشترە کە ڕێیان دەم ناوچەیە کەوتووە باش ماوەیان فڕێیاوە. Pode embaixo do café, ó.